ئەمڕۆ لە یادی 44 ساڵی دامەزراندنی ڕێکخراوی یەکێتی لاوانی کوردستان لقی گەربیانی و ڕێکخراوە لە هۆڵی کتێبخانەی گشتی باشێری کەلاری ناوەندی داری کرمیان خەڵاتی ڕێزێنانی بەخشیە ژمارەیەک سکرتێری ئەو ڕێکخراوە لە دەڤەری کرمیان کە لە ماوەکانی ڕابردوودا خزمەتیان بەلاوان کردووە لقی گەرمیان لە دوای 98 لە لقی کەرکووکمان بووکات بە تایبەتمەندی ناوچەی گەرمیان ئەم لقە دامەزراوە لە دوای 98ەوە ئەم چوار بەرپرسەی لە خەڵات کرا و ئەمڕۆ ڕێزلێنانێکیان کرد بە بۆنە یادی 44 ساڵی دامەزراندنی ڕێکخراوەکەمان بەرپرسانی پێشووی و ڕێکخراوە لە دەڤەری گەرمیان باس لە خەباتی خۆیان دەکەن لە ساڵانی ڕابردوودا لە ڕیزی یەکێتی لاواندا هاوکات بەرپرسانی نوێی ڕێکخراوەکەش جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە ڕێکخراوەکەیان بۆتە قوتابخانەیەک بۆ پێگەیاندنی گەنجانی چاونەتر سوبوێر من لە 98 تاکو 2003 بەرپرسی لقی گەرمیان بووم 2003 پرۆسەی ڕۆخانی ڕژەمی باعسا تەکایەوە لە بەرەوەی من لەم ناوچەیە نەمام چوومە منتقەی دوو زۆوانە بۆیە چیتر پێم نەکا بەرپرسیارەتی بکەم لەبەرەوە هەیە وازیونە هەڵبەتە ئێمە لە ماوەی 5 ساڵی کە من بەرپرسی لق بوومە لە ناوچەی گەرمیان ناوچەی گەرمیان بە خۆی ناوچەیەکی بەرفراوانە کۆمەڵی قەزا و ناحی لە خۆی گرت بوو ئێمە وەکو لاوان جێگای دەستمان دیار بووە نەکەوەی تەنها بە جۆدی من بێ بە جودی ستافی لقەکە و مەکتەبی لقەکە و ئەندامانی ناوچەکان بووە ئەو مەراسمی کە ئەمڕۆ ئێمە سازمان کردووە پەیامێکە بۆ ئەو کەسانی کە لە ڕزی ئەم لقای ئیشەکەن یا خول ڕزی ئەم ڕێکخراوەیە ئیشەکەن ڕۆژێک لە ڕۆژان ئامانج و کارکردن و ماندووبوونیان و نابێت دیارە ئێمە لە ماوەکانی ڕابردووە ئیشمانە سەر پێگەیاندنی گەنج و کادری بتوانا بۆ ڕێکخراوەکەمان نمونە یەک لەوانە ڕۆژنامەنووس کاوە گەرمانی کە ئەندامێکی کارای ئەم ڕێکخراوە بوو ڕۆژنامەنووسێکی بوێر بوو شەهید بووە چەندەها کادری ترمان لە بواری ڕێکخراوەیی و لە بواری ڕۆژنامەنووسیە ئێستا کار دەکەن ئەگەرچی کاری ڕێکخراوەیی لە هەرێمی کوردستان لە ئێستادا ئاستەنگی جۆربەجۆری دێتە پێش بەڵام ئەندامانی لقی گەرمیانی یەکێتی لاوانی کوردستان جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە سوور دەبن لەسەر خەبات و تێکۆشانیان لە پێناوی خزمەتکردن بە گەنجانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان